بەداخەوە ئەو ئاینزانەی کە لە کوردستانە هەن باجی ئەو دەسەڵات داە ناجۆرانە ئاەن کە هەمیشا خۆیان شارووۆتەوە لەژێر سێبیەکە، لەژێر سێبەری ئەیسبەکە باجەکەی خەڵکی فەقیۆژار دیان خەکی هینکە خۆشی لەینەکەی خۆی تێ ناگەکە. ئەمە هۆکارێککە لەوەی کە ئەیان نوێت بە قەیەک. بە فرێدانانی ناشینترین و شە بەرانبەر پێغ ئەمەریستام شوەلی مسلڵمانان پارێزرااوکەن. بەڵام من لێرە پامێکمێ ئەبێ ئمە نابێ لە سەر ئەساسی کەسێک کە قسێگەکە لە ئاینێکی تریان لە ئایننجایەکانی تر بین هەمویان تۆمەت باکنن. چەم کی میان ڕەوی لە ئاینی ئێمە ئەوەیە هیچ کەسێگووناییی کەسێکی تررا ناگرێت ئەو کەسە خۆی نبێ. ئێمە بەرام بەر خودی ئاینەکە ئەو کەسانێک پێڕوێ و ئاینهاکەن هیچ کەشێکمانی. برابر او شخص كي شماني كاو بي ادبيا كا برابر بي قمر نختار ولا اسلام شهر وايا و فهم اي مجر وما عم بيلت جوان ما مس اما مضيا اكو لبيشي كشاوتم يعني اما شتي كي مبدئيه للا مسلمان ياخذ بابته أه ك لاستاي لد صلاه يعني هزمان يبو ام قساناكي نا بعكس هو امام مبدا اما اكو عباده وايا حتى لاسلام اجر منال يك يك لمسلمان كان شووشی کەنییسەیەکی شککان تەنانەت ئەگەر بطلی شراوی مەسیحەیەکی ششککن واجبە لەسەر حکوومتی اسلامی پێیان بکرێتەوە و بەداویی لە برنیشکان لەو کەنییسەیە و لە خاوەنی شابابەکەش. ئێمە ئاوا هەڕوانانیوە زۆربەی ولماکانی ژاواتی ڕوانیان کردووە لەببی ڕێزی ئاینەکەیان بگرین ئەبێ حرمەتیان بگری نەک بەمانێ ئەوی کە ئێمە بچینە سەر مەدەیی ئەوان نەخێر دینی خۆمان بۆ خۆمان دینی ئەوانش بوو ئەوان بەڵام لەبەر ئەوەی لەژێر ساعی ئێمایان. حژێ دەست دە سەڵاتی سای ئیسلامیەوە هەرمەتی ئێمایان گرتووە، ئەمەشە بە عرمەتیان گری، حتا ئەبێت دژایەتی خاچەکانیشان نەکەیت.